گەرمە هەواڵ بەردەوامە گرنگترین هەواڵەکانی ناوخۆ بە کورتی پێشکەش دەکەین. وەزارەتی پێشمەرگە ڕاگەیاند وەزارەتی بەگری عراق پێشنیازی کردووە نوێنەرێکیان لە وەزارەتی پێشمەرگەدا هەبێت و داواشیان کردووە هاوکارەکانی پێشمەرگە فراوانتر بکەن. پارێزگاری هەولێر ڕاگەیاند لە ساڵی ڕابردوودا 140 پرۆژەی خزمەتگوزاری و ستراتیژی بە وژمەی زیاتر لە 45 ملیارد دینار لە پارێزگاکەدا جێبەجێ کراون. دەستەی دەستپاکی عراق ڕاگەیاند بە تۆمەتی گەندەڵی فەرمانی دەستگیرکردن بۆ وەزیری گواستنەوەی کابینەی پێشوو چەند بەرپرسێکی دیکەش دەرچووە. بانکی ناوەندی عراق لە ڕاگەندراوێکدا ئاشکرای کرد لە زیادکردنێکی ئاشکرادا فرۆشی ڕۆژانەی دۆلار بە ڕێژەی لە 5.88 زیاد کرد. چاوێکی ئەمنی عراق ڕایگەیاند لە تەقینەوەیەکدا لە پارێزگای ئەنبار دوو سەربازی عراقی کوژراون و دوو سەربازیش بریندار بوون. بۆ جاری پێنجەم فراکسیۆنەکانی پەرلەمان کۆبوونەوە بەڵام نەگەیشتن بە ڕێکەوتن لەسەر هەمواری یاسای هەڵبژاردن و کارەکردنەوەی کۆمسیۆنی هەڵبژاردنەکان و دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن لە هەرێمی کوردستان. سەرۆکایەتی پەرلەمان داوای لەلایەنەکان کردووە تاوەکو دەی شوبات دەی دوو ڕێکەوتن بکرێت لەسەر هەڵبژاردنەکان و هەمارکردنەوەی یاساکە. ئێستا داواکاری زۆرینەی ئەو لایەنانە هەمواری یاسای هەڵبژاردنەکانە بۆ فرەبازنەی و جیاکردنەوەی دەنگدەرانی پێگاتەکان لە دەنگدەرانی دیکە. تعداد فشارەکان زیاد دەبن بۆ دیاریکردنی کاتی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و هەمواری یاسای هەڵبژاردنەکان. بۆ جاری پێنجەم فراکسیۆنەکانی پەرلەمان کۆبوونەوە بەڵام نەگەیشتن بە ڕێکەوتن لەسەر هەمواری یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمسیۆن و دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن. ئێمە وەکو فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ ئەوەین کە هەر یاسایەک لە هەرێمی کوردستان ئەگە بۆشایی یاساییمان نەبوو لە پرسێکدا دەست بۆ تعدیلی نەبین، چونکە لە هەرێمی کوردستاندا ئێستا ئێمە فەراغی کۆمسیۆنمان هەیە، فەراغی یاسای هەڵبژاردنمان نییە. سەرۆکایەتی پەرلەمان داوای لەلایەنەکان کردووە تا دەی شوبات ڕێکەوتن بکرێت لە سەر هەڵبژاردنەکان و هەموارکردنەوەی یاساکە. هەڵبژاردنەکان لە کاتی خۆیان بکرێت کە ئەم قانونە هەموار بکرێتەوە، ڕەنگە ئەگەر بتوانین ئیرادەیەکی باش هەبێ بۆ هەموارکردنەوەی قانونەکە بۆ کاراکردنەوەی کۆمسیۆن ماوەیەکی زۆری پێویست نەبێت. کاراکردنەوەی کۆمسیۆن پێویستی بە ڕێکەوتن نییە و لە دەسەڵاتی سەرۆکایەتی پەرلەمانە کە بیخاتە بەرنامەی کارەوە تاوەکو لایەنەکان لەو ڕێگەیەوە نوێنەری خۆیان دەستنیشان بکەن. لە وەکو فراکسیۆنانەوەی ئەم دیگەل وێ چەندێنەوەمە بە ڕاشکاوی ژێرۆ یاخۆ لە ناوە کۆمبوونێداژی و پێشترژی ما ڕاگەهاندیە کۆ کۆمسیار بهێنە پێکینانژی بۆ یەکی هەلبژاردن هەرێمە کوردستان بهێتە پڕێ ببرن، دیگەل وێ چەنداژی کۆ کۆمسیار دادوەرێن بێلان و سەربەخۆ بن. ئێستا داواکاری زۆرینا هەمواری یاسای هەڵبژاردنەکانە بۆ فرەبازنەی و جیاکردنەوەی دەنگدەرانی پێگاتەکان لە دەنگدەرانی دیکە. ئەو لایەنانە داواش دەکەن کۆمسیۆن بە پێگاتی نیەوە سەرپەرشتی هەڵبژاردنەکان بکات. ئێمە لەگەڵ ئەوە داین کە هەموو ناوچەیەک نوێنەری خۆی هەبێت لە پەرلەمانی کوردستان. ئێمە لەگەڵ ئەوەیان کە فرەبازنەی هەرۆکو لە هەڵبژاردنی مانگی دەی 2023 ئەنجومەنی نوێنەرانی عراق دەرکەوت کە ئەوە نوێنەرایەتی زیاتر ئەسەلمێنێ. پارتی و یەکێتی بەردەوامن لە دروستکردنی بەربەز لە بەردەم هەڵبژاردنەکان و هەر ڕۆژە قسێکی نوێ لە سەر کاتی هەڵبژاردن و هەمواری یاساکە دەکەن. و بۆ یاسای هەڵبژاردنی کە ئەگەر هەموار بکرێ و بۆ دروستکردنەوەی کۆمسیۆن ئەو کۆمسیۆنی کە ئێستا بەڕێوی ببە پێویستی بەڕاستی بە کۆبوونەوەیەکی ڕەنگە سیاسی ببێ. کۆمسیۆن 6 مانگی پێویستە بۆ ئەوەی ئامادەکاریەکانی بە تەواوی بکات بۆ ئەنجامدانی هەڵبژاردن، بۆیە دەبێت پێش 6 مانگی داهاتوو لایەنەکان ڕێکەوتنیان کردی بێت و کارەکانی کۆمسیۆن تەواو بکرێت. بەپێی ئەو بەدواداچوونەوەی لە سۆراخی من وەک ڕۆژنامەنووسێک کردوومە، لایەنەکان لە پەرلەمانی کوردستان دەرگاکانیان واڵایە بۆ گفتوگۆ و دانیشتن لە سەر هەڵبژاردنەکان، بەڵام دەمێکە دەرگەی بڕیاردانیان داخستووە لە سەر هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنەکان و پێگاتی کۆمسیۆنی هەڵبژاردنەکان. ئێرش قادرێن ئارتی هەولێر. مامەسایانی وانەبێژ پارەی 5 مانگی کرێ